خۆشەویست، لە خدمەتانام بۆ پێشکەشکردنی ئیدامەی بەرنامەی ئەو حەوتووی تلویزیۆنی پەرتۆ، تلویزیۆنی حزبی حکمەتیست. لەم بەشە لە بەرنامە هاوڕێ ئیسماعیلی وەیسی، ئەندامی کۆمیتەی کوردستانی حزبی حکمەتیستمان لەگەڵە. قسە و باسەکەین بە بۆنەی نزیک بوونەوەی 8ی مارس، ڕۆژی جیهانی ژن. پێش ئەوەی پرسیارەکانم ئاراستە بکەم، هاوڕێ ئیسماعیل، بۆ ئیتمینان لە دەنگ، ئەگەر دەنگی من دەبیسی، زۆر خۆشاتی بۆ ئەم بەشە لە بەرنامەی ئەوڕۆی تلویزیۆنی پەرتۆ. سپاس بۆ ئێوە کەم وەختایان ارتیام ناقایەداگا، فەرموو، لە خزمەتە. سپاس بۆ تۆش هاوڕێ ئیسماعیل. هەر وەکو ئاگاداری، دقیقەن یەک مانگمان ماوە بۆ ڕۆژی جیهانی ژن، 8ی مارس. ئیجازەم پێ بدە پێشاپێش، ممکنە لە بەرنامەکانی داهاتووشا سەبارەت بەم مەسەلە قسە واز بکەین، ئەم ڕۆژە لە سەراسەری جیهان بە ژنانی تەواوی دنیا و پیاوانی ئازادی خواز کە تەلاشەکەن بۆ بەرقەراری بەرابەری حقوقی ژن و پیاو تەبریک بڵێم. هەروەکو ئاگاداری کە ئەوڕۆ 8ی مانگی دووە، یەک مانگمان ماوە بۆ ڕۆژی جیهانی ژن. هەر ساڵە لەم ڕۆژەدا عەمەلەن تا و جێگای خەڵکی ئێران توانیبێتیان، بە تایبەت ژنانی ئازادیخواز، پیاوانی ئازادیخواز و بەرابەری تەڵەب، نەیەکی گەورەیان وتووە بە جمهوری ئیسلامی و حکوومەتی ئیسلامیان بە چالش کێشاوە و عەمەلەن جمهوری ئیسلامیان وەلا ناوە و خواهانی سەرنگونی جمهوری ئیسلامی. لەم رابطە با لە نەزەرگرتنی وەزیەتی ئێستای کۆمەڵگای ئێران و ئێترازات و موبارزاتێک کە بە پانایی ئێران دژ بە جمهوری ئیسلامی لە زەمینەهای جۆراوجۆرا وجودی هەیە و قین و تەنەفرێکی عمومی لە حکوومەتی ئیسلامی، پێت وایە جونبشی سەرنگونی تەلەبانە کە کوتم بە پانایی ئێران لە جەریانە دژ بە جمهوری ئیسلامی و زۆر بەرهەقە، بۆ نمونە جونبشی دفاع لە حقوقی ژنان، یەکێ لە ئەرکانە ئەساسیەکانی ئەم جوڵانەوە پێشڕەو و سکولار و مۆدێرنەدا، ئێوە سەبارەت بەم مەسەلە و ئەم فەزا و جەوە عمومیە کە لە ئێرانە دژ بە جمهوری ئیسلامی وجودی هەیە و بە نزیک بوونەوەی 8ی مارس، ئەوزاعەکە چۆن دەبینن؟ بە سپاس مجددەوە بۆ ئێوە کەم وەختان اختیام ناقادەگە. منیش بەر لەوەی کە بچمە سەرەوەی کە جواب قسەکان ئێوە، سوالەکەیەوە بەمەوە، ڕۆژ جهانی ژن 8 مارس بە کل انسان های ئازادی خەڵاوی تەڵەب لەسەر تاسەر دنیا و بە تایبەت ژنان ئەوەستا لە ئێران لە کوردستانە تەبریکێژم و ئومیدوارم کە هەر لەیسەوە کە بتوانین بە تۆل هەدەفمەند سازمان یافتە بچینە پێشوازی وەسە بەرگوزاری مەراسم های 8 مارس و بە نەوعێتر عملا کە ئەو نەوتنەی کە بە ئێسڵا کە سەرەتای هاتن تەحملبوون حکوومەت ئیسلامی ئێران بە مردمی ئێران، دوایبێتەوە شکلگرتنە جنبش دفاع لە حقوق ژن، جنبش ڕەهایی ژن لە حەوەی ئەسفەند 1358ەوە کە بە ئێستا کە مەبدای ئێستا جنبش ئازادی ژنە بە طور واقعی و بە طور بالفعل بە شێوەهای متفاوت لە مایە بووگە و ئەو نا کە عملا بە موجودیت جمهوری ئیسلامی بە قوانینی ضد ئینسانیەکەی کە گەرەکی بووە لە هیچ جۆرە کوشت و کوشتاری بۆ تەحمیلی بەسەر جامعە و تای بەسەر ژنانە وەختە خودایی نەکردگە، دوایبێتەوە بە تۆ هەدەفمەند وسابن لە هەمبەستگیەکی ئیجتماعیە کە بتوانین ئەمساڵ هەشت مناسب هەیە 8 مارس لە شرایط و ئەوزاع ئەحواڵێکا کە بێسا جمهوری ئیسلامی لە باس سیاسی، اقتصادی، اجتماعی و قایکەوە، هەروە کە وی ئشارەتان پێکرد، جنبشێکی عەزیم سەرنگونی تەڵەبانە کە لە دەوام بە ئێسڵا نکات بەرجەستەی کە من ئەگەر فرە دوور نەچینەوە لە 92 ئەوان 98 بەرە ئەمدا لە بێسا شاری بەرە 1401ەوە کە مەسەن تەواشاکەین کە بێسا جنبشێک بۆ سەرنگونی جمهوری ئیسلامی، بۆ ئومیدوار بوون بەسەر ئەو مەسەلە کە ئەتوانی جمهوری ئیسلامی بڕوخێنێت و ممکنە جمهوری ئیسلامی بۆی سەرنگون بێ. و جمهوری ئیسلامی علی رغم بێسا بانتر لە چواردا کە بێسا تەلاشی کە بێسا جامعە مستأصل کا، جامعە نائومید کا، بێتە باعیسەوە کە بێسا بەنەوعی بە تایبەت ژنان کە بە نەوعێک ئەیزانی کە ئەمە وەکو ئاگر ژێر بووڵن، وەک ئاگرێکی ژوور بووڵن و هەر ئان ممکنە کە بێستا بە نەوعێک. یا لە دەروون بێستا ئاتش فشانی کە من بێستا کە بێتە دەرەوە کە بتوانێت فۆرانکە و دوای بێتەوە كل بنياد وأساس حكومة الإسلامية وكل حركات وكل قوانين كل بێستا تەلاشی کە بێستا بە پشتیوانی قانون، بە پشتیوانی بە قوڵمانی وتی نیروهای سەرکوبگەر، ئەمنیەتی، ئینتزامی، دوای بێتەوە تەوەسط مزدورانی، تەوەسط بە ئێستا مستهجعینێکە لە مزگت و تەکایا و بیگرە تا بە ئێستا هینگە متەفاوتەوە کە بە ئێستا بە واقعیەتێکی فرودەست، فرودەستی ژن لە جاما بە ئێستا متحقق کات، نەهادینێ کاتەوەمانە دوایەتەوە کە بۆی ممکن نەبوو و بەتایبەت کە باسمان کرد مەسەن ئەتوانین نمونەگەلی بینەوە لە حەڤ ئەسفەند 1358ەوە کە ارتجاع ئیسلامی حاکم بە کوردێ داد و دەستۆ بەسا چماڵداران و باش و ئارازولی وەکات تەلاش کرد لە تارانا کە هەرای کرد کە بەسا هێرشی کرد کە بەسا یا ڕووسەری یا تووسەری کە حجاب تحمیل کا بە ژنان و ژنان بە تۆڵە متشکل و سازمان یافتە لە بۆدێکی وەسیعە چوونە بەرامبەر ئێوە وێسان کە وتیان نە ڕووسەری نە تووسەری نەچوونە ژێر بار ئەم قوانینە کە بێستا متعاقبەکەی کە بین نە هەر حرەکەتێکا کە لەسەر جامعەکە وەتێتەوە شاکن عەلەی موجودیە جمهوری ئیسلامی بە شێوەهای متفاوتەوە لە مەراکز ئاموزشی، مەراکز کاریەوە تا ئەوەی کە بێسڵانی ئەحداثات توده اجتماعی لە کوردستان لە مبارزەی مسلحانە عەلەی موجودیە جمهوری ئیسلامی کە شەڕی بە جامعەی کوردستان خۆشکە ئەو وەختە ژنان ئێستا بەشێ پێشڕەو و پێشگام، پێشگام حەڵەکە بوون لە تە کل ئینسانایەتە ببەخشن ئازاری خوا بەڵەوی تەڵەبا کە ئێستا عەلەی موجودیە جمهوری ئیسلامی مەسەن یعنیان کە تەلاشیان کە ئێستا جمهوری ئیسلامی وایدا بە عەقب نشینی کەن کە نەتوانێت سیاست و خاص و مطالباتی کە خۆی گەرەکیە ئەوەی تحمیل بکات. ئەمە مەسەلە و بۆ یەکە من باس مەسەلە مەسلەکە ئەم جمشە بێستا دفاع لە حقوق ژنان یا جمش ئازادی ژن تەلاش بوو ئەو وەزیەتە ئەوتە جمشکی بن هەمیشە بێفعل بووگە ئەگەر بە تۆر کولی بەنا بە زەرفیەتی کە هەیەتی بە عنوان بەشی لە جامعە، بەشی بێسا لە ساکنین ئێران کە نەتوانیگە لەو بعد وەسیع عەزیمە اجتماعیە کە وێسا بالقوە بەسا بالفعل بێتە مەیان، بەڵام بالقوە وجودی بووە. ئەو مەبنای ئەو وەزی بوو کە هەمیشە جمهوری ئیسلام بەرامبەر جمهوری ئیسلامی وێساکە و علنی بووگە، ئاشکرا بووگە جمهوری ئیسلامی ئەمە مێزایەکی لە مشکلات جدی و سیاسی بووگە و بۆیە کە وەختی مەسەن تەواشاکەی لە 25 شهریار 1401 کە وەختی کە لە ارتباطەکەم مەسەلە کە مەهسا ئەمینی ژینا لە تەران ئەکوژێن بە حکمەوە کە وێستا ئەو شتەی تحت عنوانی شتێکی چرند چرت و پرت، چرت و پرت کە وێستا نمادە وێستا تحقیر نیشاندانی جێگەڵێگەی ژنە لەبار اجتماعیەوە کە بۆ وێستا لیباس و واسە کە پۆشە بۆ یەکمە بۆ حجاب ئیسلامی نیە بەسەرتەوە، حجاب نییە کە ئەو وەزیەتە بوو وێستا کە زمانێک کە شکلی گرت تۆژەکە لە بعد اجتماع لەسەر جامعە شتێک تحت عنوانەوە کە وێستا ئەم خیزشە انقلابیە کە محوەرەکەی کە وێستا ئەساسی کە ژنان بوو حتی عەلەی سالاری، عەلەی سوننەتای ئەقماندەی اجتماعی کە جمهوری ئیسلامی ما ئەو چەندین دەها تەلاشی کرد کە تەحمیلی کا بە جامعە، تەماشاکەین کە لە بعد سەرتاسەریە لە سەرتاسەر ئێرانە بە پڕاوپڕ ئێران بە قۆڵ ئێوە باسی دەکەن و لە کوردستانیشە کە وەختێ پیاگەل ئازادیخوا بەرابەری تەڵەم شان بەشان، شان بەشان ژنان کە بێسا پێشگامم قەزیە بوون بۆ هاتوونە بەرەوە کە بێسا بۆ دفاع لە خۆ اجتماعی ئینسانی خۆیان کە یانزانی سەرنگون جمهوری ئیسلامی مەسەلەی ئەسلی و ئەساسیە وەشێ حکوومەتە سەرنگون بێ تا ژنانی بتوانن بە حقوق و اجتماعی ئینسانی خۆیان بکەن و بێستا ئەو جێگە و ڕێگە تحقیرامیزە کە جمهوری ئیسلامی تەلاشی کرد نەهادینەیە کاتۆ لە جامعە بە زۆر کوشتن، بڕین، زیندانی کردن، ئەو وەختە ئیعدام، نازانم بە ئەنوا لە هیچ شوێنێک پەرەپێدان بە سوننەتای ئەقەممەندەی ئیجتماعی کە لەو جامعە بە ئێستا گەڕانەوە بۆ این چە بێژم 2-3 هەزار ساڵە بوون بەرەو سوننەتهایی کە مەسەلەن کە لە پوور بوو لە جامعەکەنیکە کە بتوانێت کە بە نەوعێک جێگە و ڕێگەی تحقیر ئامیز و فرودەستانەی ژن ئەو وەختە نیشاندا وە تحمیلی کا بە جامعە، بەڵام جامعە خۆشبەختانە نەچوە پایان قەزیە کەوتمان پێشگام ئەسلیەم قەزیە ژنان خۆیان بوون. ژنانە ئازادیخە بەوی تەڵەب پێیان معلومە پشتیوانی ئەم قەزیە کە ئێستا جنبشێکی ئازادیخانە بەوی تەڵەبانە کە لە جامعە ئێرانە کە وجودی بوو کە وتمان نقطە عینەکەی عەتفەکەی کە هاتە بە ئێستا شاری 1401 کە تەواشاکەی کە لەسەر گۆڕستانە و کەسانەوە کە بە ئێستا بە ئێستا بە جمهوری ئیسلامی کە گیانیان باخ کردووەمانە کابرای ئەعلامەکات کابرای ئەعلامەکات کە مەسەن ئێژێت قبلەن هەر کەسێک کە مەسەن کارێکی مثبەتی کردایەت و کارێک فرەوە شاق و ئەم جۆرەشتانە وێ بەرچاوە ئەو کارێکی زۆر پیاوانە، بەڵام ئیسە بە تۆ واقعی ئەوە لە جاما دەوێ پیاوێکی فرە ژنانە. ئەمە ئەو نینەسە بە ئێستا ئەم مەوقعیزە کە ژنان هەیەە، ژنان پێیانەکە و بە ئەساس ئەم واقعی لە عینیە لە ئەم جنبشە جاریە، ئەم جنبشە بە ئێستا بەرابەری تەڵەبانە کە لە جامعە وجودیەت، کە من ئومیدوارم کە ئەو جنبشە سازمان یافتە متشکل لە هەم بەسیکی اجتماعیە هەر لەیسۆ بەرنامەڕێژی کردوێ سازمان یافتە کە بچێتە بەرامبەر جمهوری ئیسلامیەوە. مەراسم گەل پێشواز بچێتە پێشواز هەشت مارسەوە، مەراسم گەل هەشت مارس لە سەرتاسەی ئێرانە تایبەت لە کوردستانە بەرگوزار کە و عەمەڵەن مشتێکتر محکەم بدا بە ناو دەم بە ئێستا ارتجاع حاکمە و كل ارتجاع الانواع شێوەهای متفاوتە کە گەرچیانە ژنان بە ئێستا جێگەوڕێگەی تحقیرامی لەبار اجتماعیە و بە ئێستا تحمل کن بە ژنان کە بۆیان ئەمە مەسەلەیە کە بە ئێستا تەوقەکە لە جامە ئەچێت و ئومیدوارم کە بە ئێستا ئەم حرەکە دەبێت کە معلومە گە جمهوری ئیسلامیش لەم بابەتەوە خۆ معلومە و ارتجاع لەم بابەتەوە بە ئێستا بێکات دانانیشێت، بەڵام چ کردن لەسەر ئەم قەزیە توانین قسە بکەین دێنە سەرەوە، دێمە سەرەوە پرسیارە. با تەوەجێ بەو مەوقعیەتەی کە خۆشە دەلان باست کرد، با تەوەجێ بەم هەموو ناڕەزایەتی و تەنەفر و قین و تووڕەیە کە خەڵک بە حەق و بە درۆست دژ بە جمهوری ئیسلامی هەیانە و هەر ڕۆژە و هەر سەعاتە لە گۆشە و گۆشە و ئەم گۆشە و گۆشەی ئێرانە شاهدی ئەترازات و مبارزاتی دژی جمهوری ئیسلامی هەین. با تەوەجێ بەم وەزیەتە و جونبشی ئیعترازی کە لە مەیدانادا، جونبشی ڕەهایی مەلموس کە لە مەیدانادا تۆش ئیشارەت پێکرد، با تەوەجێ بەم مەسەلە لەولاش و ئاگادار هەی کە 11ی ئەسفەند، یعنی هەفتەیەک پێش هەشتی مارس ڕۆژی جیهانی ژن، قەرارە لە ئێران مەسەلەی ئینتخاباتی مەجلیس ئۆمانە بەڕێوە بچێت، بەرگوزار ببێ. ئەم مەسەلەی ئینتخاباتە چەند ڕۆژ پێش ڕۆژی جیهانی ژن 17ی مارس، 17ی ئەسفەند، کە 11ی ئەسفەندیش ڕۆژی ئینتخاباتی بەئێستا مەجلیسی جمهوری ئیسلامیە، پێت وایە اتفاقێک بکەوێت سەبارەت بەم ئاعترازات و مبارزاتە بەم بۆنەی ئەوەی کە هەشتی مارسیش دەکەوێتە دوای ئەم مەسەلەی هەڵبژاردنە؟ تۆ مەسەلەکە چۆنە بینی؟ وڵانە یەک مەسەلەی مشخص بێژم، ئەرێ ئەوە بە ئێستا گاڵتەجەڕە یا ئەو بە ئێستا تحت عنوان انتخابات مجلس اسلامی و مجلس خبرگان اسلامی، ئەمە هذا جريانە و حکوومەت جمهوری اسلامی کە هەر لەیسەوە لە شو ئەمانەوە بن تەلا تلاشی امکاناتی و تمرکزی کە بەسەر مەسەلە کە بەنەوعی جامعة تحت تأثير ئەو وەزیەتە کە مەسەن هین کات کە بەڵکو بتوانێت نیرویکی وەسەی پێشتە ئەو مەراکزگەلە کە وێسا تحت عنوان وێسا مەراکز ڕێگیری و ئەم جۆرە شانە کە ڕوو بە جامعە نیشان بکە وێسا ناحکوومەتێکە وێسا مەشروعیەت یەسوود و ئەشاکە دارەی نیرو ئەم جۆرە شتانە سەر ئەمە تەلاشکە لەم بابەتانەوە. و حتا لەسەر مەسەلەن نکتەی بێژە، مەسەلەن ئەوە کە من باسم کرد کە بچنە تەسیرەکەی کە ممکنە ئەو خۆی تەلاش کات بڵانە جمهوری ئیسلامی. من بۆ یەکە باسم یەکەن لەیسە ئومیدوارم کە بە تۆ سازمان یافتەوە و هەدەفمەند چینە پێشواز وەسا ئەوەتە بەرنامەڕێژی کریاوێ کە مەسەن بۆ بەرگوزاری مەراسم بکەن هەشتمان بە تایبەت لە کوردستانە کە چوین باسەکەمان لێرە تەمەرکز ئاسێکی لەسەر مەسەلەی جامعی کوردستانە کە باسەکەین کە قەبلەنیش بووگە سوننەتێکە لە جامعە کە بەرگوزار مەراسمیان بەرگوزار بکە و جمهوری ئیسلامیات کە حکوومەت ئیسلامیات کە لە ئاستانەی بەرگوزاری مەراسم بکەن هەشتمان ڕۆژانی ژن، ئەوەڵما هەمێ ڕۆژانی کاریگەر لە ئەوزا ئەحواڵێکی ئەوە بوو کە وێسڵا چون ئەو کەسانێک کە وێسڵا فعالینە عەرسەی جنبش ئازادی خوا وتڵبی ژنان لە جامعەی کوردستانە یا کلەن فعالینە وێسڵا کارگەری اجتماعی لەو جامعە کە وجودیان سازمان نگەل ئەسلیم بکەن و پای ئەسلیم قەزایەنە وێسڵا کەسانێکی شناسنامەدارن، شناختە شدن، کەسانێکی وێسڵا ئەوە نین کە لە پشت دیوارێکەوە کەفتە. وەکو کۆترەی هەڵبێت و ئەعدامی بڵاوکەن و جودان شخصیەتایەکن دەڵێ جێگۆڵێکی حقی حقوقین جمهوری ئیسلامیان ناسێت دەها جار وێسا بانگیانی کە ئەحزابیان کە وێسا فشار بێت کە بەسم باس بکە هەشت ماس و ئۆمامی و شتە نەگیری یا ئەسمایە چ بکە عەلەی ئەعدام و ئەم جۆرە شتانە. من معتقدم کە وێسا جمهوری ئیسلامی تۆ تلاش خۆی کات، تلاش خۆی کات کە وێسا کە بتوانێت حتی ئەو فعالین ئەسلی، ئەو سازماندانی دەست کارگەر ئەسلیە کە وێسا ئەحزاب کە بە شێوەیە متوار فشاری بۆ بێت ومانە کە بە نەوعێک کە بە قەول معلومەتی کە جو فەزای ئەم انت ئەو جو فەزای بێسا پڕ لە تۆقاندن، لە ڕۆب و وەحشەت، لە ڕۆب و وەحشەت بۆ کە مثلا هیچ حرکت و اعتراضێک کە بێسا ابراز وجودێک لەسەر دەم ئەوزا ئەحواڵ نەکرێت، ئەوە درێغ ناکات. و بە تایبەت ئەم مەسەلەی انتخاباتیشە کە مەسەن 11 مانگە کە ئەوێتە جمعە کە 8 مارسە، دوای بێتەوە 11 کە چەند ڕۆژ دوای ئەو مەسەلە کە مەسەن ئەو نوشتاکی تومانەکە انتخاباتەکە ئەیبەنە بەرەوە، دوای بێتەوە بە نەوعی تەلاشەوە کات جو فەزای بێستا ئەم مەسلەی انتخاب گاڵتەجاڕە، ئەم مەسلەی بێسڵا تحت عنوان انتخابات هەڵبژاردنە، بە نەوعی جو فەزای بە شێوەهای متەوت لە طریق بێسا عوامل و ئەرازل و باش گەل ئەمنیەتی و ئەم جۆرە شتانە و کلەن میدیا و جەراید ومانە و پەرە پێ بدات کە جو فەزاکەی کە هەر نەوع حرەکەتێک تر کە لە جامعە و جێش نەزانێ کە 8 مارس کە وتمان جنبش ئازادی ژن و لە کە پای ئەسلی ئەو جنبشتەسە بۆ سەرنگونی جمهوری ئیسلامی ها لەمەیانە کە بە جمهوری ئیسلامی وتی من تەلاشم تۆ سەرنگون کەم و معتقدە ئەتوانێت جمهوری ئیسلامی سەرنگون کات. ئەوەتە جمهوری ئیسلامی زانێتەوە کە پای ئەسلیەکەی وتمان جنبش ژنانە، جنبش دفاع لە حقوق ژنە کە لە وتمان حەڤدەی ئەسفەند 1358 57ەوە کە لینە و شکلی کرد. ببەخشە، من ئەوڵ وتم 58، 57، 1357 کە قبل از هەر دوای انقلاب 22 بهمن 57 ومانە کە ئەوڵ لینینێک کە جمهوری ئیسلامی یا ڕووسەری یا تووسەری و ژنان چوومە بەروتیا نە ڕووسەری نە تووسەری، دفاع لە حقوق انسان اجتماعی خۆیان کرد. و تا ئەم چالشە، ئەم کەشمەکەشە واقعی اجتماعیە ئەو لە جامعە وجودیە و ژنان خۆیان تەنیان بە نەوعێک لە بعد اجتماعیەکەیە، لە بعد اجتماعیەکە هانە پشتەوە کە بێسا ژنان وەکو بەشێ لە جامعە ئینسانن و وەختە جنبش ئازادی خۆی دفاع لە حقوق اجتماعی ئەمانەکەن پای ئەزی خۆی ژنان وزانێ ئەم جنبشە لە جەریانە و جمهوری ئیسلامی لە هیچ تەلاشێک درێغ ناکە کە بتوانێت منکوبی کات، کە بتوانێت بێسڵا سەرکوتی کات، کە بتوانێت کەنێڵی ئێبرا وجود اجتماعی کات. جا مەسەلە ئەوەسە تەوەقعێکە وجودیت لەم بابەتەوە، تەوەقعێک کەس لەم بابەتەوە. حتا من کە بۆیە ئیشارەم کرد کە ساڵ گذشتەی لە ئاستانەی بەسا 8 مارس و ئەوەڵ مامێ میا جمهوری ئیسلامی هدایشی کرد لە کوردستان فعالین ئەسلی دەستەکان ئەمانە این کاتومانە کە منکوبیان کە جامعە مەرەو کات و حکوومەت نظامیکی اعلام نەشده کە بەر بەوە بگێت کە مەسەن نێڵێت ئێبراز وجود کردێت. و مثالیش لەم بابەتە کە مەزیەت بە اضافه مەسەلەی بەسا گاڵتەجارە تحت عنوان انتخابات کە وجودی ئەسۆمانە کە ئینەوێت ئەمە بێسا مەسەلەکە ممکنە کە استفاده لێکەن بۆ فشاری فرەتر، وەلی لە بەرابەر ئەم مەسەلە بۆ خونساکردنەوە وەزع ئەحواڵە چکردن. ئەمە مەسەلەیەکی جدی و ئەساسیە، چۆنین کرد، چه ابتکاراتێ بە خەرجا بدرێت، تۆ خۆشە لەسەر ئەم قەزیە، چه مەسایلێک کەس دەتوانێت کە مەسەن بێتە بایسەوە سیاسەتگەلە خونسا باتەوە، خونسا بکاتەوە و ابراز وجود اجتماعی و جو فەزای کە مەسەن لە کل شارەکانە بە شێوەهای متفاوت کە ممکنە ئەوەتە راست بگەن 8 مارس بەرگوزار بێت لە محلاتە، لە محل کارە، لە محل ئاموزشە، ئامش بێستا لە هەر شوێنێکا کە ممکنە کە جو فەزای بێت، جو فەزای وێسا کە نیشانە بە ارتجاع حاکم و ارتجاع های متفاوت بن لەوەن تر کە بێسا تلاش کەن کە بێسا نابەرابەری و تبعیض لە اجتماعی با حقوق اجتماعی و بەژدان و بەژدان تحمیل کەن. ئەوەتە نیشان بە کە مشتێکی محکەمە، ئەم جنبشە جنبشکی واقعیە وجودیت. ئەمە بەستگی هەست بە ابتکاراتێکەوە کە لەم بابەتەوە کە شعار چکردن چه مەسایلێک بێت. ئەگەر ئەو پرسیارێکتان هەست بێژن، ئەگەر نەمەتوانێت. زۆر سپاس بۆ تۆداکانت هاوڕێ اسماعیل. هەموو ئەفکاری عمومی دنیا زانێ وەزیەتی جمهوری ئیسلامی. لە تەواوی تولی عومریا لە تەی 40 و چەند ساڵی ڕابردووە ئێستەی لە هەموو کاتێکی زەعیفتر و سەردەرگومتر و شێواوتر و ناتەوانترە و ئەمەش تەک تەکی خەڵکی ئەو کۆمەڵگا ئاگادارن، خەڵکی ئەو کۆمەڵگا هیچ ئەرزش و هینێک بۆ جمهوری ئیسلامی دانانێن، بە قەولی مەعروف خەڵک لە جمهوری ئیسلامی ڕەد بوون، ئەو ترس و وەحشەتەی کە جاران بوویانە لە جمهوری ئیسلامی، جمهوری ئیسلامی بە دەور هەڵگرتنی ماشێنی ئێعدامەکانیشی نەیتوانیوە پاشەکشێ و ترس و وەحشەت بۆ ئەم خەڵکە دروست بکا، دەرنەتیجە خەڵک وەسیعەن ناڕازی لە جمهوری ئیسلامی و جمهوری لە جمهوری ئیسلامی ڕەد بوون. ئەمە بە پانایی ئێران وجودی هەیە و با تەوەجە بەم فەزا و هەر لایە تریش و ئاگادارین جیا لەم ئێعترازات و موبارزاتە سەراسەریە کە وجودی هەیە، دانە درشتەکانی جمهوری ئیسلامی دانە دانە حەتا ئەوەش بۆ نەوعێ بۆ عەوام فریبیە کە بڵێن جمهوری ئیسلامی مومکینە بازەم تەغیر بکا، خۆیان بەوە گەیشتوون کە جمهوری ئیسلامی تەواو بووە، جمهوری ئیسلامی خەڵک نایەوێ. ئەم قسانە بۆ ئەوە کەن کە بە تعدادێ خەڵک بقبوڵێنن کەوا ئێمە تەلاشەکەین جمهوری ئیسلامی دەکرێ باشتر بێ، دەکرێ ئازادی بدا، دەکرێ ئەو نە زەخت و زۆر نەیەنێ، دەکرێ ئەدامەکانی کەموکە. بە زبانی ئادەمیزاد مەنزوریان ئەمەیە، بەڵام خۆیان ئیعتراف بەو نابەسامانی و بشێوی و ئەوەی کە لە ناو خۆیانە وجودیە شتێک بە ناوی جمهوری ئیسلامی نەماوە و واقعەن ئەو جۆرەی کە خودی سەرانی جمهوری ئیسلامی ئاگاداری وەزیەتی نابەسامان و شپرێوی ناوی خۆیانن، شایەد هێشتا خەڵکی ئێران بەم هەمووە ناڕەزایەتی و ئێترازیەی کە هەیانە متەوەجێی ئەمە نەبوون کە بابە جمهوری ئیسلامی نەماوە. ئایا پێت وا نییە هەشتی مارسی ئەمساڵ دەکرێت و تەوەقوع دەکرێت ئەم هەمووە قین و تووڕەیە بخرێتە سەر یەک، یەک جار بۆ هەمیشە تەکلیفی خۆیان ئەم خەلکە لە گەڵ جمهوری ئیسلامی ڕۆشنۆ کەن تا جمهوری ئیسلامی سەعاتێ تر لە قودرەتا بێ دەگرێ دەکوژێ ئێعدام ئەکا فەقر و فەلاکەت و نەداری و هەژاری و 1001 دەرد و بەڵا کە بەو کۆمەڵگا و بەو خەڵکە تەحمیل بووە تەحمیلی دەکا. چ تەوەقوع و ئینتزارێک لەوە دەچێ؟ ئایا ئیدی شەرایەت ئەونە لەبار نییە کە لە ئەبعادی ملیۆنیا و لە سەدان شاری گەورەی ئێرانە وەسیعەن خەڵک بۆ ڕێزگرتن لە ڕۆژی جەهانی ژن ڕۆژی جەهانی ژن بێنە مەیدانەکانی دی لەم ئیتلاعیەدان و کۆڕ و کۆمەڵی چەند نەفەری و چەند سەد نەفەریە ئایا شەرایەتەکە ئەمە تەوەقوع ناکرێت لە خەڵکی ئێران لە ئەبعادی ملیۆنی و دەیان ملیۆنی بڕژێنە شەقامەکان و ئەم ڕۆژە ڕێز لێ بگرن و کاری خۆیان لەگەڵ جمهوری ئیسلامی یەکسەرە بکەن و. بەڵێ بە تۆ واقعی ئەوەی کە تەوەقوع انتظار ئەوەی کە مەسەلەن بۆ یەکەم من باسم لە مەسەلەی لە هەمەسیکی اجتماعیە کە وێستاشێ بەرگوزاری مەراسم بکەن 8 مارس لە بۆدێکی فرە وەسیعە بەرگوزار بێت من تەوەقعی من بێستا انتظار انتظارێکی واقعیە کە لەسەر ئەم قەزیە متا کە بێستا ئەو کەسانێک کە ئەو فعالینە ئەو هەستەگەلە بێستا ئەو مەحافلەی کە خەریک بە سازماندەهی و دوای بێت و دەستەنەکار بێستا سازماندەهی ئەم مەسایلانە کە لە جامعە فعالین بێستا جنبش ئازادی خەبەر بی تەڵەب کە وێستا توازن خواگە تشخیص دەدەن چیان بۆ کردێ چە ممکنە ئەم جۆرە شتانە ئەوانە تەسلیمەکەن. ئەوان تەسلیمن کە بالاخرە چه مەسایلی کە ممکنە بکارێکە وەلا خۆ ئارەزوو پێوان ئارەزووی ئەوانیش کە مەسەن نەتەوازن خوایە کە بتوانێ ئەوە تەحمیل بێ بەزکەین لە مەراکز ئەسلی هەرچی شارگەل ئێرانە شارگەل ئەسلی ئێرانە کە ئەو جمهوری ئیسلامی وادار بکرێت کە نەتوانێت بێت وێزا ئەو جنبش دفاع لە حقوق ژنە لە 8 مارسە کە بەناو جنبش ئازادی خەواوی تەڵەویە کە عليه موجودیت جمهوری اسلامی تتمەیان ابدا وجود علنی و اجتماعی کاتو ئەم جۆرە شتانە ئەمە مەسەلەیە کە باسی ترە. من تا من تاکید لەسەر نکتەیەک کە مەزانی چونە مەجموعەی کە لەسەر ئەو مەسەلەیە کە ئەم مەسەلەی انتخابات و شتە کە ها لەبەرەوە کە جەماعەتی کە لە مۆلەگەڵ خودی جمهوری اسلامی کە مەسەن لە هاونسەکە جمهوری اسلامی لە تحکیم و تثبیت جمهوری اسلامی تا زگان لە کوشت و کوشتار لە کل مسائل کە بەسا دەخیل بوون لەم جۆرە شتانە وەیسە بەنا بە تەناقضات بێستا مشکلات ناوخۆیان کە بەشیان لە حاکمیان بەشیان بە نەوعی کە ئەو جۆرە کە شاعری وایە کە دەستیان ئەوڵانیە بۆ چەپاوکردن و بۆ ئاینکردن کە تێن تەوەم پاشی خەڵک تەوهمی پێیان نەبێت. لە. لەسەر مەسەلەی انتخابات کە باسمان مساعبمان کرد، بەحسەوە بوو کە بێستا ئەوانە تۆم پەراکن یەکەن، خەڵکە بێت تۆهمی پێیان نەبێت، ئەوانیش تۆ تەلاشیانەوە سەکە بە قۆڵانی جمهوری ئیسلامی بمێنێتەوە. وەن تا ئێستا جەناحەکەی واچە لە حاکمیە سیاسی و ئیدارەی کاتومان لە ڕاستا بێتومانە وەینا هیچ تەفاوتێکیان نییە، تا هیچەکان نیشانیان دا خەڵ نایەمەتەوە بێت. من تا خەڵکەی نەسەر چ کردن بڵانە ئەوە شایەتی وەزا حواڵێکە کە باسەوەسە کە ئەبێ بەش ئەنوا وسام شێوای متفاوت تەلاش کەن کە وێستا حتا ئەم ئیسەکە 8 مارس و ئەم حرکاتە تحت عنوان انتخابات کە نزیکە بە یەکۆم جۆرشتانە فعالین ئینسانای ئازادی خا بەرابەری تەواو ئەو کەسانە کە بوویان ممکن بە هەر شێوەیەکی ممکن کە ممکن لەسەر شارەکانە دوای بێتەوە ئیسفادەکەن حتا عليه ئەلێ ئەو وەزیەتە بێسا هینێکی فعالیان بێت، هینێکی فعالیان بێت، اطلاعیە بڵاوەکەنەوە، دیوارەکان بنووسن، شەونامە خەنە ماڵەوە، کەسانەکە بێسا خۆیان کانی کە مەسەلە بۆ بنەوە لەو وەزیەتەوە و هەڕەشانی سەرنێو خۆیان بەسەر جمهوری ئیسلامی و گرێنەدەن. جمهوری ئیسلامی واقعا هەر حاڵ سەرنەبوونیە، ئەمەیان ڕۆشن بێت. بەڵام لەسەر مەسەلەی 8 مارسە، 8 مارسە بۆ شێوە کە باسمان کرد شرایط و ئەوزا ئەحواڵی بێت، ئەشێ دای چونە ئەوە چەند اقدام کری. یەک، ئەوە کە گروه و جریانات متفاوت و کە بێسا کە وجود گشتی لەجێ چەتێک تحت عنوان جنبش دفاع لە حقوق ژن بدون بێستا سکتاریسی بەرخودکردن حزبی گرایی و گروگرایی کۆ بنەوە، دوای بێتەوە ئەمانە توا و تەلاشیانەوە بێ ئەم محافلەیەک هەڵ پێشکەن کە بتوان مەراسم گەل 8 مارس هەرچی باشتر بە هەر شێوە کە بۆیان ممکنە، بە هەر شێوەیە کە بۆیان ممکنە بیکەن، اطلاعیە بنووسن عليه اعدام، عليه ماشین کوشتار جەمع کە ڕێگا هین کەن، دفاع لە بەرابەری خۆش و پیاکەن، دفاع لە خۆ. ببورە، یەک دقەمان زیاتر وەخت نەماوە، کە جملەکە تەواو کە، یەک دقە. ئەو وەختە بە هەر شێوەیە کە بۆیان ممکنە، ئەوەتە چ باشە لە مەراکش شارەکان نابێت، بەڵام ئەگەر هین نەبوو لە شوێنگەلێکا کە قبلەن ساڵهای قبل کە گرت، ئەبێ ابتکار عمل بەخەرجا بدەن، ابتکار عمل بەخەرجا بدەن، صورت عملیان بێت، جمهوری ئیسلامی سەرگەرم بکەن لە شوێنگەلێکدا کە ممکنە بەدیلیان بێت، متوسط بە شوێنە بوون کە بۆ جمهوری ئیسلامی شناختەوە سیبلا. ئەمە انتظار سەرچی کە بتوانین ڕەنگ و بۆی بێت لە محلاتە لەر شێوەیەکە کە بێسا لە مەراسمگەل 8 مارس کە عملا مشتێک کە بەناودەم جمهوری ئیسلامی و هەر نوع ارتجاعێکە کە لەو جامعە عليه بێسا دفاع لە تەبعیض و نابەرابەری عليه ژنان ئەکات. زۆر سپاس بۆ تەوزیحەکانت. هیوادارم لە بەرنامەکانی داهاتووە با تەوەجێ بە فرسەتێک کە ماوە سەبارەت بە ڕۆژی جیهانی ژن قسە باسی زیاتر بکەین. ئیدی وەختەکەمان تەواو بووە، من ناتوانم ئیدی پرسیار کەم. زۆر سپاس بۆ تەوزیحەکان و بۆ بەشداریت لەم بەشە لە بەرنامەی ڕۆی تەلەڤیزیۆنی پەرتۆدا. سپاس بۆ ئێوەش. سپاس. بینەرانی ئازیز و خۆشەویست، بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی حوتوی تەلەڤیزیۆنی پەرتۆ. داوەتەکەم لەگەڵمان بن و هیوادارم لە هەر کوێ هەن ساخ و سڵامەت بن. کات و ساتێکی خۆشتان.